خێرهاتن، بەخێرهاتەوە بۆ باوەشی نیشتمان، لە نیشتمانەوە بۆ نیشتمان بەخێرهاتی. کانی سۆران و باڵندایەتی گۆڕت پڕ نوور و مەواد بەهەشتی پان و بەرین بێت ئەی مامۆستا. تەرخان کردیە لۆیە فەزڵی لەسەر هەموو لایەکمان هەیە چەندە لە خزمەتی ڕابوەستین و پێشوازیەکی جوانی لێ بکەین دڵنیام ڕۆحی بەرزەفڕی لەگەڵ. باوکی بەڕێزم دیارە مەوالیدی 1922 بووە کە تەمەنی 102 ساڵ بووە، ڕەحمەتی خوای لێ بێ یاخوا لە ئەویش و لە مردوانی گشت لایەکمان. لە زۆر جێگا لە کوردستان خوێندویەتی. دەستپێکی خوێندنەکەی پێم وایە لە گوندی فەقیان بووە لە پشتی ئاکۆیانی سەر بە قەزای ڕەواندوز. اینجا لە چەند ناوچەیەکی تری کوردستانی خوێندووە، وەکو لە گوندی ڕوس لە خزمەت مامۆستا مەلا ئەحمەدی گەورە خوێندویەتی. دوای لە ساڵی 1946 چووەتە شنۆ لە کۆماری مەهاباد، لەوێ فەقێ بووە لە خزمەت مامۆستا مەلا مەولودی چیوە لە گوندی شاوەلە سەر بە شاری شنۆ. لەوێشەوە چووەتە جەڵدیان خزمەت مامۆستا مەلا سالحی هەکاری. زۆر جار لە بۆی دەگێڕامەوە دەیوت ئەمە سرودی تایبەتیمان هەبوون بۆ کۆماری مەهاباد. گوتی یەکێ لە سەرەبەندە لە دوا سەرەبەندەکان هەر بیرم ماوەتەوە کە هەمیشە لەگەڵ فەقێیەکانە سرودمان ئەخوێنەوە، سەرەبەندەکە ئەوە بوو یاخۆ هەر بژی بە ژیانی ئەبەد پێشەوای کوردان قازی محەممەد. ئەوە گوتی لەوێ دەمخوێن. لە دوای مانەوەی ماوەیەک لەوێ جارێکی دیکە سەر لە نوێ ئەگەڕێتەوە ئێرانە، لە شارۆچکەی قەڵادزە لای مامی خۆی جەنابی مامۆستا مەلا محەممەدی گەورەی باڵێ لە قەڵادزە، لەوێ خزمەت ئەویشا خوێندویەتی. دوایی هاتووەتەوە ڕەواندوس، دواجار لە خزمەت لە ساڵی 1952 لە خزمەت مامۆستا مەلا عەبدولکەریم ئەفەندی خەیلانی بە هاوڕێیەتی مامۆستا مەلا مەمدوحی مزوری و مامۆستا مەلا محەممەدی سکتانی و چەند مامۆستایەکی تری بەڕێز بە یەکەوە ئیجازەیان وەرگرتووە. بە ناوی مەڵبەندی کۆمەڵی دادگەری لە سۆران بەشداری بەخاکسپاردنی مامۆستای بەڕێز و خۆشەویست مامۆستا مەلا عەبدوڵا قەڵاتیمان کردووە. بە ناوی ئەمیری کۆمەڵ و بە ناوی سەرۆکی کۆمەڵ سەرەخۆشی لە بنەماڵەی مامۆستای کۆچکردوو دەکەین و خوازیارین خوای پەروەردگار ئەو پیاوە بەڕێزەی بە بەهەشتی پان و بەرین شاد کردبێتن. مامۆستا مەلا عەبدوڵا بە حوکمی وەی کە یەک لە یەک گوندی ژیاوین، لە باڵەکایەتی پێکەوە ژیاوین، شایەدی پیاو چاکی بۆ دەدەین و پیاوێک بووە کە تەمەنی خۆی هەمووی لە تەدریس سەرف کردووە و یەکێک بووە لەو زانایانەی کە بەڕاستی مەندیلی خۆی بە پاکی هێشتۆتەوە و نەبۆتە داردەستی هیچ لایەنێکی بەتایبەتی ئەحزابی عەلمانی و هەوڵی داوە ئەو تەدریس و ئەو میراتگری پێغەمبەرایەتی عەلەیهی سڵاو وسلام بە پاکی بێڵیتەوە و هەموو لایەکیش خۆشیان دەویست و پیاوێکی بەڕێز و بە حوڕمەتیش بوو و خوازیاریشین کوڕەکانی و نەوەکانی شوێنی چۆل نەکەن و شوێنی بە بەرزی بێڵنەوە و خوای پەروەردگار لەو پیاوە بەڕێزە خۆش بێتن و پلە و پایە بەرز کاتەوە عاقیبەتی ئێمەش خێر کاتن ان شاء اللە.